السلام عليكم. السلام. ناود إيمان بو؟ بلا. إيمان شهادة تيا؟ دكتورة. چند زمان زاني؟ چوار. چوار. تركي و إنجليزي و عربي و فرنسي. واي. شارزاي لكمبيوتر هيا؟ بلا. وقتي؟ وردو همو برنامكاني كمبيوتر. چون إيش دسنا كوتوا؟ پێشتر لە شەریکەیەکی شیمەکەت بەڵامی فلایسی هێنا، دوایە چوومە شەریکەیەکی کە بەڵام لەوێ خۆم ڕۆشتم کە بەرەوەی مرتاح نەبوو. یعنی چۆن مرتاح نەبووی؟ لەگەڵ مدیرەکەیانە مرتاح نەبووم. یعنی لەبەر چ مرتاح نەبووی؟ ئەو بەغەڵەت لە من تێگەیشت بوو، من لەو کەسانە نەبووم کە ئەو ئەیویست. چەند سەعات دەتوانی دەوام بکەی؟ خۆیش سەعاتە، بەڵام من نەتوانم دە سەعات بیتم، دوانزە سەعات بیتم. لەبەرەوەی وەزعی مادیم زۆر خراپە، کرێچیم، مناڵێکم هەیە، مێردەکەم ئیشی نییە. باشە، دوای خۆم خەبەرت دەمێ. پەڕێزم، وەرەگیرم، ئەگەر وەرەگیرم پێم بڵێت، ئەگەریش وەرناگیرم هەر پێم بڵێ، چونکە بەڕاستی زۆر پێویستم پێیەتی. با دەکرێ یا ناکرێ؟ ئێستا بڕێک مەشغولین، دەکرێ دانی ئێوارێ دوو بە دوو لە شوێنێکی تایبەت دابنیشین، باسی ئەو بابەتە بکەین و مەجالی تێدایە تو لە ئۆفیسە شوێنت ببتەوە. بەڕێزم، پێویست بە ئێوارە ناکات. ئێستا من وەڵامی خۆم وەرگرت، ئەزانم کە وەرناگیرم. من لەو ئافرەتانە نیم، تۆ بەغەڵەت لە من تێگەیشتیت. ئێرە شوێنی ئیشە، نەک شوێنی تایبەت. من ئافرەتێکی بەحەیام، بۆیە لە هەندێک کۆمپانیا جێم نابێتەوە. من مێردەکەی خۆم ناگۆڕمەوە بە هەموو دنیا. وخيانتي لي ناكم لبرمادو